خۆشەویستان باس لە مەرجەکانی وەرگرتنی منداڵان دەکەین لە باخچەکاندا باس لە گرنگی باخچەکان و باس لە ئاستی پەروەردەی باخچەکان دەکەین هەروەها لە هەرێمی کوردستان بە تایبەتی ئێمە چڕی دەکەینەوە دەپرسین تا چنێک وێزگەیەکی سەرەکیە یاخود وێزگێکی سەرەتاییە بۆی خوێندکاران یاخود منداڵان بتوانن بۆ قۆناغی دواتر کە خوێندنە لە نێو قوتابخانەکاندا ئامادە بکرێن بەگشتی ئەمە گفتوگۆکانمان دەبێت لەگەڵ خاتوو ڕێناس ساجید بەڕێوەری باخچەی منداڵانی شانۆ خاتونگیان زۆر بەخێراتی سپاس سپاس مەمنونم بەیانی باش زۆر سپاس بۆ ئارتی و بەڵام ببورە وابزانم ناوەکە بە غەڵەت وت بەناس بەناس ڕاستەکەی ببورە دیارە بەڵێ بەڕێوبەرم لە باخچەی مناڵانی شانۆ لە ماوەی سی ساڵە لە بواری مناڵا من کارەکەم زۆر سپاس دەست خۆش بۆ بەخێراتی بۆ لای خاتوو بەناز با سەرەتا بەوە دەست پێ بکەین لە چ تەمەنێکدا ئەم ساڵ دیاری کراوە بۆ ئەوەی خوێندکاران یاخود منداڵە بچووکەکان لە باخچەی منداڵان وەربگیرێن؟ تەمەنەکان هەموو ساڵێک وەک یەکە چوار ساڵ و پێنج ساڵ لە باخچەیە وەرئەگیرێت زیاتر لە باخچەکانە بەعام تەمەنە چوار ساڵەکان لەبەر ئەوەی کە قورساییەکی زۆر زۆر لەسەر باخچەکان هەیە لەبەری ژمارەی باخچە لە چاو ژمارەی قوتابخانەکانە کەمترە باخچە فریای ئەوە ناکەوێت هەموو مناڵێک لە ئامێز بگرێت بەشی ئەوە ناکات ئێمە وامان کردووە ئەو مناڵە چوار ساڵانە زیاتر ئەوانە وەربگرین کە دایکیان مۆزەفەیە ئەوە بڵین یارمەتیەک بێ بۆ مناڵە پێ ساڵەکان کە لە باخچەیا بن چکە مناڵ دوو ساڵ لە باخچەیە لە ساڵی چوارەم و لە ساڵی پێنجەما کە تەمهید و تەمهیدی و ڕەوزەی پێ ئەوترێت مناڵ بەو شێوە وەرەگرێ و هەموو ساڵێکیش ئێمە کە مناڵ وەرەگرین بەپێی ڕێنمایی و فەرمانی پەروەردە و وەزارەت ئێمە ناتوانین لەژێر فەرمانی وەزارەتی پەروەردە و لە وەزارەت و پەروەردە بینە دەرەوە. زۆر باشە خاتوو بەناز با باسی ئەوە بکەم ئەگەر بۆ نمونە منداڵێک لە تەمەنی چوار ساڵیدا ڕوو لە باخچەکان نەکات لە تەمەنی پێنج ساڵی واتە دووەم ساڵ کە پێویستە باخچەکان بخوێنێت وەردەگیرێت لە قۆناغی دووەمەوە دەست پێ دەکات یاخود هەر وەکو مناڵە چوار ساڵەکان لە قۆناغی یەکەمەوە دادەنرێت؟ خۆی باخچە لە قۆناغی چوار ساڵ و پێنج ساڵە پڕۆگرامەکانیان وەک یەکە بەڵام بڵێین مەسەلەن بە سادەتر لە چوار ساڵەکەیە وەری ئەگرێ لە پێنج ساڵەکەی تۆزێک بەرنمەکەی بۆ چڕتر ئەکرێتەوە تقریبا ئەگەر لە پێنج ساڵیە کە منسەرەن مناڵێکەیە لە پێنج ساڵیا وەرەگیرێک ساڵ لە باخچەیە بەرنمەکان بە یەک جار وەری ئەگرێ لەبەر ئەوەی کە ساڵێک خۆی تەمەنی گەورەترە بەو بەو شێوە چڕی کە وەری ئەگرێ ئەو مناڵە وەری ئەگرێت و ساڵێ دوای ئەوە ڕوو لە قوتابخانەکە بەڵام بۆچوونی هەموو بەڕێوبەرەکان واییە لەبەر ئەوەی کە ئەو قورساییە لەسەر باخچە دەمێنێتەوە چەند جارێک قسە کراوە کە لەگەڵ وەزارەتی کاروباری کۆمەڵایەتیە قسە بکەن و تەنسیقێ بکەن ئەو تەمەنە چوار ساڵانەش با لە دانگەیە بمێننەوە لە دانگەیە بمێنەوە بۆی یارمەتی دەربێ بۆ ئەوەی کە مناڵ مناڵی پێنج ساڵ حەزی زیاتر هەبێ بۆ عەدەدەی کە بێتە باخچە و لە باخچەوانێ بەرەو قوتابخانە بڕوا بەڵام هەتا ئێستا ئەوە نەکراوە چوار ساڵەکانیش هەر لە هەتا ئێستا هەر لە باخچەیە عەدەد زۆر زۆرە لە باخچەیە بەڕاستی ژمارەیەکی زۆر ڕوو لە باخچەکانەکە لەوانەیە مثلەن دایک و باوک لێو تێنەگا ئێمە ژمارەی مناڵ زۆرە لە ژوورەکانا بەڕاستی مامۆستای زۆر باش هەیە کە توانیوێتی کۆنتڕۆڵی ئەوانە یعنی ئەو گیر و گرفتانە بکات لە باخچە لە باخچە گیر و گرفتی ژمارەی مناڵ بە بەردەوامی هەیە و هەموو ساڵێک هەیە و لەوانەیە دایک و باوک هەبێ گلەی لێمان هەبێت مەسەلەن مناڵەکەی ئەهێنێت کە جێگای نییە پێی ناخۆشە شتێکی ناخۆش بڵێت بەڵام ئەوە لەژێر دەسەڵاتی ئێمەیان نییە یعنی بەڕای من هەتاوەکو لایەنە پەیوەندیدارەکان بیر لەوە بکەنەوە کە ژمارەی باخچە زیاد بکەن ئیشێکی زۆر زۆر باشە. زۆر باشە خاتوو ڕەناز با بەسی ئەو کەم تا چۆنە گرینگە بۆ نمونە کاتێک منداڵێک لە گەڕەکێکدا دەژی باخچەی مناڵانەکەی لە هەمان گەڕەکدا بێت واتە دوور نەکەوێتەوە بۆ چەند گەڕەکێک ببڕێ بۆی بچێتە بەر با بڵێن فێرکاری لە باخچەی منداڵاندا. مناڵ کە یەتە باخچە پێش هەموو شتێک ئێمە شوێنی جوگرافیەکەی وەرئەگرین بە پێی شوێنی جوگرافیەکەی چونکە. ئەو مناڵە لەو لەو شوێنەیا نەبێ کە باخچەکەی لێیە نزیکە لە ماڵەکەی خۆیەوە لەبەرچی کۆمەڵێک گیر و گرفت هەیە کە تۆ ئیتیساڵەکەیت بە دایکەوە یان بە باوکەوانێ کە زووتر ئەگات مناڵێک ئێستا ئێمە باخچەکەمان شوێنی جوغرافیەکەی وایە نزیکی شارەوانی ڕۆژئاوایە کۆمەڵێ فەرمانبەر هەیە لە هەموو ساڵێک ئەوەمان هەیە لە شارەوانیە بۆ نمونە ماڵیان ئێمە لە چوارچراین ماڵیان لە توی مەلیکە ئێمە بۆمان وەرگتون بۆ لەبەر ئەوەی کاڵێ ئێمە لە شارەوانین و نزیکترین لەوەی کە ئێمە بچین لە مناڵەکانمان لە توی مەلیک دانین چونکە هاتا ئەو کاتی کە دەوام تەواوێ ئێمە لێرەین ئێمە یارمەتی ئەوانەمان ناوەرمان گرتوون بۆ لەبەر ئەوەی ئەو مناڵە لە کاتی گەڕانەوەیە چونکە مناڵ ئەگەر بە پێ بە پێ هات و چۆ بکە هەر ئەو ڕێگا دوورە ناتوانێت بە پێ بڕوا ئەگەر بە پاس هات و چۆ بکە بە هەمان شێوە لەبەر ئەوە ئەو مناڵە کە تۆ پوختەیەکی جوانی ئەەکەیت بۆ خوێندنگا هەموو مەرجەکان تایە ئەوەیە ئەبێت تیا جێبەجێ بکرێ شوێنی جوغرافیەیە تەمەنە تەنسیق کردن لەگەڵ دایک و باوکی مناڵەکانە ئەبێ بە بەردەوام ئەو دایک و باوکانە تەنسیقیان هەبێ لەگەڵ ئەو باخچەیە کە مناڵەکانی تیایە. زۆر باشە سەبارەت بە وەرگرتنی منداڵ لە باخچەکاندا جیاواز لە تەمەن و ئەم شوێنی جوگرافی کە ئێمە باسمان کرد چی مەرجێکی ترێ بۆی لەم ساڵدا مناڵان لە باخچەی مناڵاندا وەربگیرێن؟ هیچ مەرجێکی جیاواز دیاری کراوە؟ هیچ مەرجێکی جیاواز دیاری نەکراوە. هەر تەنها تەمەن بەسە؟ بەڵێ هەر تەمەنە هەموو ساڵێکیش بەر بامان شێ بەڵام ئەو مەرجەی کە ئێمە ئەیڵێن لەوانەیە مەسەلەن باخچە هەبێ گەورە بێت ئێستا من باخچەکەی من باخچەیەکی خنجیلانەیە خانوویەکە حکومت گرتوێتی بۆ ئەو مناڵی ئەو منتیقەیە کە بێبەش نەبن لە باخچە ئێمە یەک ژوورمان هەیە بۆ مناڵی چوار ساڵ و چەند ساڵێکە ئەوەمان کردووە کە ئەو چوار ساڵانە زیاتر ئێمە ئەوانە وەرەگرین کە دایکیان فەرمانبەرن بەڵام لەوانەیە هەش بێ لە باخچەیە چوار ساڵ شوێنەکەی فراوانترە ژووری زیاترە بەبێ مەرجی ئەوە وەریگرێ لە چوار ساڵە مەسەلەن گەر دایکی ژنی ماڵی شۆفێر وەرێگرێ بەڵام بۆ پێنج ساڵەکان ئێمە ئەو شروتەمان نییە دایکی فەرمانبەر بێ یان ژنی ماڵەوە بێ بە هەمان شێوە ئێمە هەر وەری ئەگرین. زۆر باشە خاتوو بەناز با باسی ئەو بکەین لە باخچەکاندا لە ئێستادا چی دەخوێنرێت چی شتێک فێری منداڵ دەکرێت مەنهەجی ئێوە چییە بوارە فێرکارەکانتان چین بۆ منداڵان؟ بەڵێ پڕۆگرام و خوێندن لە باخچەیە زۆر زۆری فەرقە وەک لە قوتابخانە بێگومان مناڵ کە یەتە باخچەوانێ پێشوازی کردنە بە لە بەیانیانە پێشوازی کردنە ئیتر بەیانیان مامۆستا بەڕێوبەر چاودێر بەپێی ئەو جەدوەلانەیە کە دانراوە تۆ کە مناڵێک یەتە باخچە بە شێوەیەک تۆ مەسەلەن بە دەموچاوێکی تووڕەیان بێتاقەتیە گیان نازانم تر ئەو شێوازانەی کە جاری وایە لە ناخمانە پەنگە خواتەوە نابێ ئەوانە دیار بێ بە هیچ شێوەیەک بە ڕووی مناڵەوە چونکە ئەو مناڵە کە یەتە باخچە یەکەم شت سەیری دەموچاوی تۆ ئەکا کە دەموچاوێکی تۆی دی بە گەشاوە بە بەردەوامی ئەو ڕۆژە بە گەشاوەی ئەیبینێ بەڵام بە یەک نەوە مامۆستاکەی ببینێت کە پێ کە لە باخچەکانە بە مامۆستا ئەوترێ دادا ئەو دادەیە کە هاوڕێیەکی نزیکی مناڵەکەیە بۆیە پێی ئەوترێ دادا لەوانەیە زۆر مامۆستا هەبێ کە مەسەلەن هاتبێتە لای ئێمە پێی ناخۆش بێ کە پێی بوترێ دادا کە یەتە ناو مناڵەوە تەعامول لەگەڵ مناڵاکە زۆر لای پیرۆزە ئەو دادەی زۆر لا پیرۆزە ئەو دادێ نزیکترین کەسە لەو مناڵەوە ئیتر ئەبێت تۆ دایمە دەموچاوێکی گەشە بەرامبەر بۆ مناڵە هەبێت تووڕەبوون باوەڕ ناکەم دای هەموو دایک و باوکێک لە مناڵەکەی خۆی تووڕە ئەبێ و دادەکەش لە مناڵەکەی خۆی تووڕە بێ بەس تووڕەبوون جیاوازە لەگەڵ تووڕەبوونە خۆ مناڵ ئەبێ لێپرسینەوەی لێ بکرێت ئێمە مناڵ ژیر ناکەین دایک و باوک خۆزگە ئەمە تێبگەیشتایە مەسەلەن لە باخچەیە مناڵ ژیرکردن نییە مەسەلەن تۆ دایکێ یان باوکێت ئەڵێ مناڵەکەمان بۆ وەرگرە ئەڵێن وەڵی جێگا نییە ژوورەکە زۆر ئەڵێ کوردە قەیناکە لە سوچێکا داینێ لە شوێنێکا داینێ هەتاوەکو کاتی لە دوامێمەوە بەڕێزم خۆ ئێمە مناڵ ژیر ناکەین ئێمە مناڵ پەروەردە ئەکەین پڕۆگراممان هەیە بەیانیان پێشوازیەکەین لە مناڵ نیو سەعاتێک بازنەی بەیانیانمان هەیە ئەو بازنە بازنەی بەیانیانە مناڵەکان ژوورەکان هەمووی بەیەکەوەیە مەسەلەن ئێمە سێ ژوورمان هەیە لە باخچەیە لە باخچەکەی منە سێ ژوورەیە لەوانەیە لە باخچەی بەڵێ پێنج هەبێ شەش هەبێ. بەڵام ئەلەکسەر لە باخچەکانە چوار ژوورە ئەو چوار ژوورە هەمووی لەو قاعەیە کۆ ئەبێتەوانێ لەو هۆڵەیە کۆ ئەبێتەوە بازنەی بەیانیان بازنەی بەیانیان عامەکانە کە شتیان پێ ئەوترێ وەرزشیان پێ وترێ ڕێنمایی لەگەڵ ڕێنماییەکانە گۆرانیە گۆرانیەکان ئەلەکسەر پەیوەستە بە ڕێنماییەکانەوە مەسەلەن زانیاری گشتی باسی شاری سلێمانیەکەی بەڵێ ئەمە شارە تۆ لە چ گەڕەکێکای باخچەکە کەوتۆتە چ گەڕەکێکەوە ئەم پرسیاراناکی مناڵەکان بەعام هەمووی جوابیاتەوە هەموو یەکتری ئەبینێ جا لە زمنی ئەوەی کە تۆ ئەم پرسیارانە ئەکەیت و مناڵ بەو شێوە جواب بکاتەوە ئەگەر مامۆستای مۆسیقا هەبێت مامۆستای مۆسیقا ئەگەر نەبوو تۆ هەموو هەموو باخچەیەک ئالەتی مۆسیقای تایە و بە flash memory یەک ئەو گۆرانیانە هەمووی خەزن کراوە گۆرانیەک بەسەر شاری سلێمانیا و هەموو مناڵەکان لەگەڵ دادەکانە و لەوانەیە چاودێریش وەستا بێت گۆرانی ئەڵێن بۆ شاری سلێمانی ئەمە نمونەیەکی بەسیتە کە بازنەی بەیانیانە دوایەوە هەر کەسە و تەوزی ئەبێ بەسەر ژووری خۆیان لەو کاتێک کە تەوزی ئەبێ بەین ئەو مناڵە ئەکەوێتە ژێر کۆنتترۆلی باخچەوە ئەبێ تۆ چۆن مەسەلەن بەرەو ژوورەکە دەڕۆی نابێ پاڵ بە هاوڕێکەتەوە بنێیت بۆی خۆ لە پێشەوە بڕۆی فێر ئەکرێ ئەو مناڵە چۆن معاملە لەگەڵ هاوڕێکەیا بکە چۆن معاملە لەگەڵ دادەکەیا ئەکا ئەڕۆن بازنەی لە بازنەی بەیانیان بەرەو زانیاری گشتی زانیاری گشتی ئەخوێنن بۆ ماوەی نیو سەعات دوای زانیاری گشتی مناڵەکان تەوزیع ئەبن بەسەر یاریە یاریمان هەیە لە باخچەکانە هەمووی ڕوکنە ڕوکنی ماڵە باجێنەیە ڕوکنی وێنەکێشانە ڕوکنی میکانۆیە ڕوکنەکانمان هەیە بەپێی ژوورەکان و بەپێی گەورەی ژوورەکە ڕوکنەکان فراوانتر ئەوێ سەلوانەیە مثلەن باخچەیەک گەورەتر بێ ژوورەکەی گەورەتر بێ ڕوکنەکە فراوانترەکە ئەو مناڵانە بە ئارەزوومەندی خۆیان ئەچنە ئەو ڕوکنەوە مەسەلەن ئەو ئەڵێ کێ بزانم کێ ئەچێتە ڕوکنی ماڵە باجێنە کۆڵە من کۆمەڵێ مناڵ هەس هەڵەسێ ئەچێتە ڕوکنی ماڵە باجێنە بەڵام ڕوکنی ماڵە باجێنە پەیوەست نەکراوە بەس بەوەی کە بەس کچ بچێ زۆر جار کوڕیش ئەچێتە ڕوکنی ماڵە باجێنەوە. بەم شێوەیە هەتا نیو سەعاتیش لەناو ئەم ڕوکنانەیا ئەم مناڵانە یاریەکەن، بەڵام لە عەینەن کاتا ئەو ڕوکنانەش هەر پەیوەستە بەو زانیاریە گشتیەی کە ئەمڕۆ دادەکە یاوێتی بە مناڵەکە، مەسەلەن ئەچێتە ڕوکنی وێنەکێشانەوە باسی مەسەلەن شاری سلێمانی بۆ کردووە ئەڵێ بە وێنەیەکم بۆ بکێشە هی شاری سلێمانی خۆ ناچێ وەکو مەسەلەن شارەکە بۆ دەربێنێتەوە شاخێکی جوان بەپێی ئەو ئەو خەیاڵی لە مێشکی خۆیانەتی ئەو مناڵە ئەوەکە. دوای ئەوە ئەچن بۆ نان خواردن نان خواردنیش هەر بڵێن مەسەرن هەر ڕۆژە و بۆ نمونە ژوورێک ئەمڕۆ یەکەم جار نانەخوا بۆ سبینێ یەکەم جار ئەو یرانە نان ناخواتەوە ئەو ژوورێک کە ئەخیر نانی خواردەوە بەم شێوەیە تەوزیعیەکەی تا نان خواردن تەواو بێ کە نان خواردنەکەیان تەواو بوو جارێک کە ئەو مناڵانە تەوزیع ئەبنەوە بە چییە بەسەر وانە هونەریەکانە کە مۆسیقایە شانۆیە وێنەکێشانە و لە عەینەن کاتیشا چیرۆکیشمان ئەبێ ئەو کاتە بەڵام ئەگەر مامۆستاکان مەسەلەن مامۆستای مۆسیقا نەبوو بە شتێکی کە پڕەکرێتەوە بەس ئەبێ هەر هونەری بێت. باشە باسی لەم بابن بابەتە هونەرە جیاوازەکان بەڵێ تا چنێک باخچەکان دەتوانن ببن بە وێزگەیەک بۆی بەهری منداڵێکی تێدا بۆ دۆزرێتەوە بۆ منە منداڵێک لەوانەیە بە میکانۆ هەنێ شتی زۆر تایبەت و زۆر جوان دروستکاوێنی زۆر جوان تا چەندێک توانراوە سوود لە باخچە ببینرێت بۆی توانای مناڵان دەربخات. باخچە بنکەیەکی سەرەکییە بۆ دۆزینەوەی توانای مناڵەکان، بەڵام ئەوە بە شارەزاییەکی باشی دادەکەی ئەوێت، مامۆستاکەی کە لە ژوورەکەیایە. مەرج نییە هەموو مناڵێک حەزی لە مۆسیقا بێ، مەرج نییە هەموو مناڵێکیش حەزی لە وێنەکێشان بێ، بەڵام مەرج نییە ئەو مناڵە کە حەزی لە مەسەلەن لە مۆسیقا نەبوو تۆ دووری خەیتەوە لە مۆسیقا. هەموو کەسێک بە ئەزموونێک ئەگاتە ئیشی خۆی من لە مەسەلەن بیدایەتەم لە بیدایەتەوە کە بووم بە مامۆستا وازام هەر ساڵی یەکەم لە قوتابخانەیە بووم لە بە حکمیەوەی کە دوور بوو کە کاتێ ساڵی دووەم هاتمە ناو شار لە باخچەوە دەسم پێکرد بە زۆر بە زۆر مەڕاحیلا تێپەڕیوم مەسەلەن مناڵ هەبووە شێت و شەیدای مۆسیقا بووە. یعنی وای لێ هاتووە ئەوەنەی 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 حەز لە مۆسیقا بووە نەیزانیوە چی لە چی لە مامۆستاکەی بکا دەستی ئەیا لە جلەکانمەوە مەسەلەن ئەچۆ ماڵەوانێ من ئەمەوێ وەکو دادەکەم قژم دابێنم وەکو دادەکەم جل لەبەرکەم ئەمە کارەکەی منی خۆش ئەوێت کارەکەی منی خۆش ئەوێ بەڵام ئایا من چەند تەسیرم کردوتە سەر ئەو مناڵە بەڵام معنای ئەوەش نییە هەموو مناڵێک واهی بێ بەرامبەر من بە من مناڵیش هەبووە کە کاتێک کەوتۆتە وانەی مۆسیقاوە کە بەرەو ڕووی ڕۆشتوم گریاوە هاواری کردووە وتێتی من حەزم لە مۆسیقا نییە ناکرێ ئەو مناڵە دوور ئەتوانی خەیتەوە لە لەلای مۆسیقا و خۆشەویستی کەی. بەڵێ نابێ دووری خەیتەوە ئەبێ ڕۆژانە تۆ زیاتر خۆتی لێ نزیک کەیتەوانێ زیاتر چێژ بێ بۆ مناڵە کە ئا مۆسیقا چۆنە نەک مۆسیقا هەموو دەرزێک یان زانیاری گشتیش لەبەرەوە ئێمە من بڕوام وایە مامۆستای هەموو باخچەکان مامۆستای باش باشن لەبەر ئەوەی هەموو ئەزمونێکی باشیان هەیە چونکە بە حوکمی ئەوەی کە من زۆر ساڵانێکی زۆرە لە باخچەیان زیاتر باخچەکان ئەزانم و شارەزای باخچەکان و شارەزای مامۆستاکەیان بە چەند باخچەیەکە مەسەەن من ڕۆشتم ئەجا بووم بەڕێوبەر بۆ نمونە من لە باخچەی مناڵانی بەکرەجۆ بووم لە سلێمانی بووم لە باخچەی گوڵ بووم کە ئەوکاترە ئەوکات پێی ئەوترا باخچەی خۆماڵی لە باخچەی شادی بووم ئەم باخچانەم تێپەڕ کردووە بە مامۆستایەتی ئینجا گەیشتوومەتە پلەی بەڕێوەبەری بۆ باخچەی ساوانی شانۆ بەڵام من ئەوەنەی ئەیبینم مامۆستاکان بەعام لە هەموو باخچەکانە ئەگەر مامۆستا مناڵی خۆش نەوێ نزیک نەبێ لە مناڵەوە خۆی ئیدارە ناکا لە باخچە و خۆی داوای جیابوو بڵێن نەقلبوون ئەکا بۆ قوتابخانە. باش ئەمە باسی دۆزینەوەی توانا هونەرەکان و بۆ منە بەهرەی مناڵانمان کرد مناڵەکان کەسایەتیان جیاوازە بۆ منە هەندێک منداڵ هەیە زۆر ناڕەحەتە بڵین عجولە هەندێک مناڵ هەیە بە پێچوانە و گۆشەگیر و شەرمنە ئێوە چۆن مامەڵە لەگەڵ ئەمانەدا دەکەن دەوترێت کە باخچەی مناڵان وێزگەیەکە یاخود بنیادنەری کەسایەتی و پەروەردەی منداڵە باسی ئەمەمان بۆ بکەی. مناڵ کە یەتە باخچە بەرکەوتەیەکی زۆر زۆر هینە لە ناو خێزانێکەوە بۆ ناو باخچە یەکەم خێزان ڕۆڵێکی سەرەکی هەیە بۆ کەسایەتی مناڵ دوای ئەوە کە یەتە باخچە کەسایەتەکەی دروستەکە من لەوانەیە مناڵێکم هەبێ لە ماڵەکەی خۆمە لەبەر ئەوەی کە خۆیەتی یان بەس برایەکێتی یان خوشکێکێتی ئەبینی معامەلەکانی کە ئەیبینی زۆر ئاساییە بەڵام کە یەتە باخچە و ئەو مناڵانە ئەبینێت مەسەلەن مناڵێک نییە دوان نییە سیان نییە ژوورمان هەیە مەسەلەن لە سی مناڵ تێپەڕیوە لە چل مناڵ تێپەڕیوە ئەو مناڵە چۆن معاملاکە تۆ لە ماڵەکەیە کە هەموو شتەکانی خۆی لە ژوورەکەی خۆیان لەبەر دەستیاتی ئەگەر ژووریشی نەبێ بەس ماڵەکە هەمووی لەبەر دەستی خۆیەتی ئەتوانێت لە چ کاتێکا مەسەلەن دانیشە لە چ کاتێکا پاڵکە بەڵام لە باخچەیە لەبەرئەوەی کە پڕۆگرامە ئەو مناڵە ئەچێتە ژێر ئەو پڕۆگرامەوە چی ئەکا کە بێزار ئەبێ نایە دادەکە ئیزعاج کا مەسەلەن لەوانەیە هاوڕێکەی ئیزعاج کا یان مناڵمان هەیە شەڕانگێز دەرەچێ ئەمانە هەمووی بەچی ئەدۆزرێتەوە بە شارەزایی ئەو مامۆستایەی کە لە ژوورەکەیە ئەویش ئەبێ شارەزاییەکی باشی هەبێ لە دەروونناسیە مامۆستاکان هەموو کە لە باخچەیان دەروونناسیان خوێنوە و بە بەردەوام بێجگە لەم دوو ساڵەی بە بۆنی ئەم نەخۆشی ڤایرۆسەوە کە هەموو کەسەکان دوور کەوتوونەتەوانێ لە هەموو شتەکان بە بەردەوامی ئێمە لە دەوراتاین بە بەردەوامی مامۆستای باخچەکان لە دەوراتایە نەک هەر مامۆستا تەنانەت بەڕێوبەرەکانیش چکا بەڕێوبەرەکانیش تۆ ئەگەر زۆر بەرلێکەوتنە لەگەڵ مناڵانە بێ بەڵام خۆ بەرلێکەوتنە بە بەردەوامی بە ڕۆژانە لەگەڵ دایک و باوکیا هەیەتی بەڵام من کە مناڵێک مەسەلەن یەت ئەتوانم من لێرە نمونەیەکە بۆ باسکەم مناڵێک مناڵێکمان هەبوو دوسێ ساڵێک لەمەو پێش هاوڕێکەی خۆی ئازیەت گازی لێ ئەگرت وابزانام جارێکش لە شوێنێکی تر باسم کردووە دوو سێ جار بانگمان کرد گازی لە هاوڕێکەی خۆی ئەگرت نەک لە هەموو مناڵەکان ڕۆژێک پێم و دوتم یعنی تۆ کە نە ئەو ئەگەر هین بێت تۆ کەس هاوڕێتی و ناکات چکە تۆ لە گاز لە هاوڕێکی خۆ وتی دادا ئاخر زۆرم خۆشەوە نەیەزانی چۆن معاملە بکە یعنی سیر بوو بەلامەوەتم یعنی تۆ بەم شێوەیە تۆ کە هاوڕێکەی خۆت خۆشی گەوتی ئا من زۆر زۆرم خۆشەیە بۆی واکەم و گازەکەشی تەبیعی نەبوو گازێکی ئەتیا ئەزێتی ئەیا پێوەی دیار ئەبوو بۆ یعنی خۆ دایک و باوکیش ئەوە قبوڵ ناکا مناڵەکەی هەموو ڕۆژێ بێتەوە هەستین دایکیمان بانگ کرد ئێمە لە کە شتێکی شاز ئەبینین یەکەم شت ئێمە ئەبێ پەیوەندیمان هەبێ لەگەڵ بە خێزانەکەەوە خێزانەکە ئەوێ ڕاستگۆ بێ لەگەڵمانە. دایکی هات خۆشبەختانە من و دایکی ڕێکەوتین وتمان ئێستا مناڵەکەو بۆ بانگ ئەکەین لەبەردەمی تۆیا پێی ئەڵێن ئەڵێن لەبەرەوەی کە تۆ ئەزێتی هاوڕێکە دەی تۆمانە ئێمە لە باخچەیە هاوڕێکان هاوڕێتی تۆ ناکەن و ئێمەش لێو عادزین و ناوێ بیتە باخچە بەس ئەمە تەنسیقێک بوو لە بینی من و دایکیا بزانین هەڵوێستی مناڵەکە چۆن ئەبێ مناڵەکە هات و پێمان و تۆمشتانە یەکسەر سێرێکی کردم تی من گازەگرم ئەی بۆ من لە ماڵەوە باوکم هاوارەکە و دەنگ بەرزەکاتەوە ئەو مناڵە لەبەر دەمی دایکیا ئەم قسەی کرد. ئیتیساڵمان کرد بە باوکیەوە لە عەینەن کاتا باوکیشی ئامادە بوو. باوکی دانی نا بە هینەکە وتی من قەت لە مناڵەکەم یان لە خێزانەکەم تووڕە نەبووم بە هیچ شێوەیەک بەڵام ماوەیەکە لەبەر وەزعی دەرەوەی کە من ئیش ئەەکەم و کاتی بیدایەتی قەیرانەکە بوو وتی مەسەلە من کۆمپانیام هەیە و کۆمپانیەکان هاتووە وتی من کە قسە ئەەکەم لەگەڵ ئەو کەسانەیە کە ئیشم لەگەڵا ئەەکەن کە شەریکن لەگەڵما گەڕەک گوێی لە دەنگمە. وتی ئەمە غەڵەتی منە وازی لێ بێنە بۆ من. بەڵێ مناڵەکەی بردوانێ پاش ماوەیەک هاتەوە مناڵەکە و بەیانی باشی کرد و پێشوازیەکی جوانمان لێ کرد و وتی دادە تەواو من بڕیارمە هاوڕێکانم عەزێت نایەم بەس کە برمە ژوورەوانێ و بەخێراتنەوەی هینمان کرد و مناڵەکەمان کرد و ناوەکەیم لە یاد نەماوە وتم ئەوە هاوڕێکەتان هاتوو داوای لێبوردنەکە یەکسەر سێرێکی کردم وتی دادە بۆ من داوای لێبوردن لە هەمویان بکەم وتی من ئازاری یەک مناڵم ماوە بەس هاوڕێکەی خۆمە داوای لێبوردن لەوەکەم سی شخصێتی ئەو مناڵەکە یعنی یەکسەر بە ئەوە وعدی شیامێک کە ئازاری مناڵ نەیە بە ڕۆژانە ئەڕۆشتم بە بۆنەی شتێکەوە مەسەڵەن قسەم لەگەڵ مامۆستایا کرد ئەیوە دوتی یەک سەیرێکی کردم وتی دادە بەناز پێویست ناکات تۆ هەموو ڕۆژێک بێی من بڕیارم ماوە عەزێتی هاوڕێکەم نایەم لەبەرەوە سەیرم مەکە من عەزێتی هاوڕێکەم نایەم مناڵ شخصێتێکی زۆر بە قوەتی هەیە بەس ئەگەر خێزانەکە مەجالمان پێ بە ناخی خۆیمان پێ بڵێ کە لە خێزانا چۆن. زۆر باشە خاتوو بەناز ئەم بابەتەی کە باسمان کرد و ئەم ڕێنمایی و ئەم شێواز و پرۆگرامی خوێندنە و فێرکاری لە باخچەکاندا جیاوازیەکی بەرچاوی هەیە لەگەڵ قوتابخانەکاندا بە تەئکید ئێوە وایە. چۆن لە دووەم ساڵ یاخود بڵێین کۆتا قۆناغی مناڵان لە باخچەی مناڵاندا منداڵان ڕادەهێنن بۆ ئەوەی لەگەڵ قوتابخانەکاندا ڕابێن تا چەنێ بۆ منە بڵێین ڕێکارەکانتان توندتر دەکەنەوە بەرامبەر بە منداڵان بۆی لەگەڵ قوتابخانەکانە ڕابێن؟ کە مناڵ یەتە بەڵام باخچە تکایە بە کورتی خاتوو بەناز بەڵێ ئەزیەت من نەبێ. ئەوەم پێ وتیتم کە مناڵ یەتە باخچە ئەکەوێتە ژێر ڕکێفی پڕۆگرامەوە فێری پڕۆگرامی ئەکەی مەسەلەن تۆ ئەو نیو سەعاتە دانیشتوویت گوێ لە زانیاری عامەگری نیو سەعاتی تکەو هەیە بۆ بەمە ڕایەت کە ئەچێتە قوتابخانە فێری ئەوە ئەبێت کە لە قوتابخانە جیاوازترە مناڵەکە مێشکی ئەکرێتەوانێ و لە عەینەن کاتە تۆ ڕێنماییش لە ناو خێزانەکەیا وەرەگرێ تۆ ئەچیتە قوتابخانە وانە ئەخوێنی ئەوە جیاوازیەکی زۆر هەیە بەداخەوە لە بەینی باخچەکان و لە بەینی قوتابخانەکانە قوتابخانەکانمان زۆر کەمن کە مەسەلەن هی مناڵ بێ لەسەر تەختەیەکی ڕەق دائەنیشێت پرۆگرامی کەمی تایە بۆ زیاتر وشک و برنگتر مناڵ لە باخچەوە بۆ قوتابخانە من دایمە وتومە وتومە بەداخەوە سەدمەیەکی زۆر زۆر قورسە بۆ مناڵەکان ئەبوایە هیچ نەبووە هەتا مەرحەلەی مەرحەلەی یەک و دووشی بە شێوازی باخچە بڕۆشتایە بەڕێوە بەڵام ئەوە ناکرێ بۆ لەبەرەوەی ئێمە ژمارەی قوتابخانە و ژمارەی باخچەمان ئێستەش وەک پێویست نییە شوێنەکانمان وەک پێویست نین لەبەر ئەوە هەرچەنە ئێمە لە هەموو بەرنمەیەکە هیواخوازیمان هەیە هیواخوازین بەم پرۆگرامانەیە بڕاتەوە بەڵام کاری باشیش کراوە لە چاو ئەوەیە کە مەسەن باخچەکەمە کاری باش کراوە لە چاو ئەوەیە کە باخچەکان کە قوتابخانەکان بەم شێوە بەم شێوەیەن هەر مامۆستای چاک هەیە و پەروەردە یارمەتی دەرمانە وەزارەت یارمەتی دەرمانە لەبەر ئەوە بەپێی شوێن و ئەوە قوتابخانەش هەیە باشە بەڵام بەخوا ژمارەیەکی کەمە بە داوای لێبوردنەوە. خاتوو بەناز ساجید بەڕێوبەری باخچەی مناڵانی شانە زۆر سپاس بۆ تەواوی سپاس بۆ جەنابیشت. خاتوو بەناز سپاس خۆشحاڵ بووم. منیش هەروا زۆر سپاس.